وەک پاڵەوانی قۆناغێکی دیاریکراوی مێژووی ئاوچەرخی کورد، وەک ڕچەشکێن و ڕم بە دەستێکی بەرەنگاری کۆنەخوازی و چەقبەستووی هاتە پێشەوە لە ناوچەیەکی دیاریکراوی کوردستان و لە ناو پێگاتە و هۆزگەلێکی لوتەلاو تەوەللا لە یەکتر ڕاسانێکی نیشاندا. هاوبەشی سیاسی و کۆمەڵایەتی لەو قۆناغ و ناوچە دیاریکراوە مێژوویەدا زیندوو ڕاگرت. عادیلەخان لە ڕووی سیاسیەوە ڕاوێژپێکەر و لێپێچەرەوەیەکی ورد دادپەروەر و دیبلۆماتکارێکی ئاوسەنگ بوو. لە ڕووە کۆمەڵایەتیەکەشەوە بنەمایەکی جوانی وەک یەکی جێندەری جوڵانەوەیەکی حەپەسێنەری لە دۆزەخی نەریتە سوارە کۆمەڵایەتیەکەدا هێناوەتە ئاراوە و کە لە پووری پڕبوو بە ڕۆحی کوردبوونی زیندوو ڕاگرتووە. ژیانی کۆمەڵایەتی و سیاسی عادیلەخان ژیان و ژینگەی عادیلەخان و خانەوادەکەی نەبەستراوەتەوە بە ناوچەیەکی دیاریکراو. ژیانی سێ کوچکەیەک لە بابان و هەردەڵان و ناوچەکانی هەژمونی هۆزی جاف پێک دەێنێت. خانەوادەکەیان ساحێبقڕانیە. ساحێبقڕان بنەماڵەیەکی ناودار و دەسەڵاتداری شاری سلێمانین و لە سەدەی 1920دا چەندین گەورە پیا و ژنی ناوداریان لە خزمەت و خەباتی نەتەوەییدا لێ هەڵکەوتووە. عادیلەخان چی عەبدولقادر بەگی ساحێبقڕانە. کاتێ گڵۆڵەی دەسەڵاتی بابانیەکان لە شاری سلێمانی کەوتووەتە لێژی، ناچار بەڕێز و شکۆوە لەلایەن خانەوادەی ئەردەڵانەکانەوە لە شاری سنەی پایتەختی ئەردەڵان پێشوازیان لێکراوە. مێژنووسان پێیان وایە ساڵی 1951 چوونەتە سنە. دوای 8 ساڵ و لە 1959دا عادیلەخان لەم شارە لەدایک بووە. هەر بە منداڵی مامۆسای تایبەتی بۆ دەستەبەرکراوە و فێری زانستەکانی قورئان و قورئان خوێندن بووە. لە لاویدا بە زمانێکی پاراوی عەرەبی و فارسی و کوردی قسەی کردووە و هەورامی بە تەواوی زانیوە. عادیلەخان لە تەمەنی 36 ساڵیدا لە هەڵەبجا هاوسەرگیری لەگەڵ وەسمان پاشای جافدا کردووە. وەسمان پاشا کوڕی حەمە پاشا کوڕی کەیخوسرە و بەگی جافە. پاش مەرگی حەمە پاشای جاف و مەحموود پاشا دەسەڵاتی هۆزی جاف دەکەوێتە دەست عوسمان پاشای هاوسەری. وەسمان پاشا وەک قایمقامی هەڵەبجا دەستنیشان کراوە. ئەدمۆنز لە کتێبەکەیدا بازدەوە دەکات کاتێک وەسمان پاشا لە ساڵی 1990دا کۆچی دوایی کردووە. عادیلەخان دەبێتە یەکەمین دەسەڵاتدار و سەردار و قسە ڕۆشتووی ناوهۆز و تیرەکانی جاف و ناوچەی هەڵەبجە و شارە زوور. عادیلەخان دایکی دوان لە ڕۆشنبیر و شاعیر و سوارچاک و هەڵکەوتووی کوردە. ئەوانیش ئەحمەد مختار بەگ و تاهیر بەگی جافن. ئەم شۆڕەژنە چەند تایبەتمەندییەکی هەبوو. بەبیرێکی نوێ و عەقڵێکی کراوەی دانەبڕاو لە کەلتوری ڕەسەنی کوردەواری فەرمانڕەوایی کردووە. دادپەروەر بوو و بەندیخانەی تایبەتی بە تاوانباران کردوێتەوە. گرنگی بە خوێن و خوێندەواری داوە. دیبلۆماسی بووە و لەگەڵ ئێران و عێراق و هاوپەیمانان و هۆز و تیرەکانی ناوچەکەدا پەیوەندیەکی ئاوسەنگیە بووە. دژی جەنگ بوو بە ئاشتی گرفتی سیاسی و کۆمەڵایەتی چارە کردووە. بە یارمەتی دەرێکی باشی قۆناغی گواستنەوەی زمانی کوردی دادەنرێت لە شێوەزاری گۆرانیەوە بۆ شێوەزاری سلێمانی. عادیلەخان لە تەمەنی 65 ساڵیدا و لە ساڵی 1924 کۆچی دوایی کردووە. کوردبوون لەلای عادیلەخان. لە ماوەی 15 ساڵدا کە کەسی یەکەمی هۆز و تیرەکانی جاف بوو گەلێک ڕچەی شکاند. ئەو لەو کاتەدا بووە دەسەڵاتدار کە میرەکانی کورد بێ دەسەڵات و میرنیشنەکانیان خاپوور و خەباتیان بە هەدەر چوو. لەبەرەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە دەبوو ڕچە بشکێنێت. ئەو نەریتە نەخوازراوانەی کە 500 والی و بەرپرسانی تورک لە ناوچەکە دەیان سەپاند. ئەو دووبەرەکێ خێڵەچانەی کە ئێرانیەکانی سەفەوی و ئەفشار و زەند و قاجار دەیان چاند.
ژرگین لە سەردەمی ئەودا کارێکی سەخت بوو. ئەو بنەمای کوردبوونی لە مافی ژندا جێکردەوە. خواستی ژنانی هێنایەتی لە کاتێکدا پیاوان گەورەی ژنان بوون. بەڵام عادیلە بووە گەورەی پیاوان و مافی ژنی وەک خۆی هێشتەوە. نەیهێش بچووکترین تاوان و دەستدرێژی و تونند و تیژی دەرحەق بە ژنان بکرێت. توانی گەڕیدەکانی ئینگلیز وا لێ بکات لە نووسینەکانیاندا کورد وەکو ژنکوژ و تاڵانچی وێنانەکە. مارک سایکسن درایڤەر و ئەدمۆنز و مێجەرسۆن بە وردی ئەمەیان باز کردووە. لە سای عادیلەخاندا پێکەوە ژیانی ئاینی هاتە ئاراوە. جوو و کاکەی و یارسان و مسلمان پێکەوە دەژیان. وەک چۆن دادگا و پارک و شوێنی گشتی دروست کرد. مزگەوتیشی دروست دەکرد و دێری جووەکانی ئاوەدان ڕادەگرت و هاوکاری یارسانەکانیشی دەکرد. کەسێکی دادپەروەر بوو. زیندان و بەندیخانەکەی زۆرتر ناسراوەکانی خۆی تێدا بوون تا کەسانی بیانی و دەرەکی. هیچ کاتێک جوویەک یان مەسیحیەک یان هاوارێکی سزا نەداوە. بەڵکو داوای دەکرد گەورەکانی خۆیان سزایان بدەن. خوێندنی بەڕووی خوێندنی ڕۆژاواییدا کردەوە. لە سەردەمی ئەودا کەمترین گرفتی زەوی و زار و شەرەف و ناموس و ململانەی خێڵەکی هەبووە. ڕۆڵی سیاسی عادیلەخان. لە دەستپێکی سەدەی بیستەمدا ڕەوتی سیاسی جیاواز لە ڕۆژەڵات و باکووری کوردستان دروست بوون. ئەم ڕەوتانە لە ململانێدا بوون. لە باکووری کوردستان خواستەکانی کورد لە ڕووی سیاسیەوە دابەش بوون. لە مافی ئۆتۆنۆمی و خۆبەڕێوبەری و مانەوە لە ژێر حکمی عوسمانییەوە تا کەوتنە ژێر هەژمونی ڕووس و بەریتانیا. بەڵام ئەو هاوسەنگی ڕاگرت. لە کاتێکدا شێخ مەحموود چووەوە ژێر ڕکێفی عوسمانەکان. عادیلەخان ملی نەدا و نەفرەتی لە عوسمانەکان کرد و نەکەوتە ناو گەمەی مەزەبیەوە. نەبووە پرۆژێ عوسمانەکان و ئینگلیز و دژی شێخ مەحموود شەڕی نەکرد. هەڵەبجەی لە جەنگ پاراست و بواری ڕۆشنبیری برەو پێدا.